سوری خۆرەوەی ناحیەی قەرەس بردوومان کردو با دەیان تیۆرۆریستی داعش کوژران لەو بارەیەوە ڕەشاد گەڵالی لە پرسراوی کۆمیتەی مەخموری یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند بۆ هۆی بردوومانەوە زیاتر لە 12 تیۆرۆریستی داعش کوژراون کە لە نێویاندا دوو گەورەی تیۆرۆریست هەن کە بەرپرسن لە کوشتنی هاوڵاتیانی بێتاوەنی ناوچەکە با قێزەوترین شێوە هاوکات غەیە سورچی لە پرسراوی ڕاگەیاندنی مەڵبەندێنەوەی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند شەوی ڕابردوو بە هەمان شێوە فڕۆکەکانی هاوپەیمانان دوو مەڵگەی تاقمی تیۆرۆریستی داعشیان لە ناحیەی گەیارە بردوومان کرد وتیشی بە پێی زانیاریەکانمان لەو بردوومانەدا 18 سەتە کوژران و زیاتر لە دوو ئۆتۆمبیلی سەربازی و تاقمەش سوتێنران بەمبەستی پاڵپشتیکردن لە هێزەکانی پێشمەرگە کۆمپانیایەکی بازرگانی و بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی بڕێک پێداویستی تەندروستی و ژمارەی کابینەی حەوانەوەیان گەیاندا هێزەکانی پێشمەرگە هێزەکانی پێشمەرگەش پاڵپشتی و پشتیوانی بەردەوامی هاوڵاتیان بەرز دەنرخێن و بە فاکتەری گەورەی سەرکەوتن لە قەڵەمی دەدەن بەمەبەستی پاڵپشتی و پشتیوانی لە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە ڕێگەکانی بەرگری کۆمپانیای گۆرانێت و بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی وەکو ئەرکێکی نیشتیمانی بڕێک پێداویستی تەندروستی و کابینەی حەوانەوەیان گەیاندا هێزەکانی پێشمەرگە و ڕاشانگەیان هاوکاریکردنی پێشمەرگە ئەرکێکی نیشتیمانیە چونکە پێشمەرگە بە جانی خۆی پارێزگاری لە خاکی کوردستان دەکات وەکو کۆمپانیای گۆرانێت هاتینە خزمەتی ورا پێشمەرگەکان پشتیوانیشی بشکۆلەمان بۆ هەموو ئەو ئەرکە گەورەی لەسەر شانیانە هێناوە هەڵبەت پشتیوانیەکە خۆی لە کۆمەڵێک پێداویستی گرنگی ڕۆژانە بۆ برا پێشمەرگەکانە بینێتەوە بە شێوەیەکی سەرەکی پێکهاتووە لە کۆمەڵێک کابینە کە ژمارەیان دەکابینێ بۆ شوێنی حەوانەوەیان لە کاتی پێویستە کۆمەڵێک ئامێری فێنکەرەوە ئەوە هەروەها 20 جانتا بە پێداویستی پزیشکی تەواوەوە بۆ برا پێشمەرگەکان لە ئەم ئەرکە قورسەیان کە پاراستنی نیشتیمانە بڕێکی باش دەرمانی دژەمێشولەمان هێنا بۆ برا پێشمەرگەکانمان کە دیارە ئەمە لە سەرزاری برا پێشمەرگەکانمان بەوە ناسراوە مێشولە بە داعشی دووەم ناسراوە ئێمە شەمانەوێ لانی کەم بتوانین لە سەنگەرەکانی پێشەوەی هێزی پێشمەرگە ئەو ئازار و ناڕەحەتی لە ڕووی تەندروستیەوە لەسەر هێزی پێشمەرگە کە بکەینەوانێ هێزەکانی پێشمەرگەی کوردستانیش پشتیوانی هاوڵاتیان بە پاڵپشتێکی مەعنەوی گەورە دەزانن بۆیان و تاکیدیش دەکەنەوە کە بەردەوام دەبن لە پارێزگاریکردن لە خاک و گەلی کوردستان تا دوادلۆپی خوێنیان لەم کاتەیە بەڕاستی ئەم زروفەی ئێمە لێرە پێشمەرگەکانمان کە لە بەرەکانی جەنگان زۆر پێویست بوو ئەو کابینانە هەم بۆ ئێستا و هەم بۆ مەوسومی دوای ئێستاش کە وەرزی زستانە بە ناوی هەردوو برای بەڕێزم جەنابی کاک لیوا کاکەمەند و لیوا ڕکن عومەرەوە زۆر زۆر سوپاسیان ئەکەین و ئومێدواری نمونەیان زۆر بێت دوابەدوای جێگیربوونی هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی خواری کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بۆ ڕووبەڕووبوونەوەی پەلامارەکانی تێرۆریستانی داعش ڕۆژانە لە تەواوی کوردستاندا چین و توێژە جیاجیەکان سەردانی سەنگەرەکان دەکەن و پشتیوانی خوان بۆ ئەو هێزە پۆڵاینە دووپات دەکەنەوە لە دوان سەنگەرەکانی هێزی پێشمەرگەوە هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک